سڵاوتان لێ بەڕێزان خۆشەویستان زۆرێکی زۆر لە ئەپلیکەیشنەکانی مۆبایلی ئێس لە ئێستادا پەیڕەو لە سیغەی dark mode دەکەن. dark mode واتە کاتێکەوە تۆ ئەپلیکەیشنێکی مۆبایل بەکاردێنی لەسەر سیغەی dark mode ئەوەیە background ەکە ئەو background ە سپی لێرە هەر هەموو سپیاتەکە دەبتە ڕەش وەروە تێکستەکان دەبێت کاتێک کە تێکستەکان بووە سپی و هەروە background ەکەش بووە ڕەش بەم شێوەیە کەمترین تیشک بەر چاوەکان دەکەوێتن، زیانەکانی سمارتفۆن، مۆبایلی نێو دەست، لەسەر چاوەکان کەمتر دەبێتەوە لە سیغەی dark mode، لە سیغەی ڕەشدا، لە سیغەی تاریکدا، هەروەها گرنگیەکی تریشی هەیە، پێم وایە کاتێک کەوا لە سیغەی dark mode ە شەحنی مۆبایلەکە تاقیتر دێتە خوارەوە بە شێوازێکی تر بیڵێن ئەو ئەپلیکەیشنە کەمترین شەحنی مۆبایل دەوا کاتێک کە لە بواری یان لە باری dark mode دایە. هەروەها گرنگیەکی گەلەک زۆری هەیە بە بڕوای من من لە مێژە پەیڕەو لە سیغەی dark mode دەکەم هەست دەکەم چاوەکانم زۆر زۆر ئیسراحەتترن بە هەمان شێوە شەحنی مۆبایل تاقیتر دێتە خوارەوە لە ئێستاژا مژدەیەکی خۆش کە فەیسبووکی سیغەی dark mode یاتێ دوای ئەوەی لە بۆ مەسنجەر هاتبوو ئێستا لە بۆ چ هاتووە لە بۆ ئەپلیکەیشنی فەیسبووک هاتووە هەروەکو بۆ خۆتان دەزانن کە زۆرێکی زۆری خەڵکی ڕۆژانە بە ڕێژەیەکی بەرز فەیسبوک بەکاردەهێنن بۆیە پێم باشە پەیڕەو لە سیخەی dark mode کەن تاوەکو تیشکەکانی سەرچاو ئەو تیشکانەی کە بەرچاو دەکەوێت لە ڕێگای سمارتفۆنەکانەوە کەم بێتەوە چاوتان ئیسراحەت دەکاتن ئەگەر بێت و ئێوە سیغەی dark mode بۆ مۆبایلەکانتان یان بۆ ئەپلیکیشنەکانتان بەکاربێن چۆنیەتی ئەنجامدانی dark mode لە فەیسبوکدا دێ سەر ئێرە ئەوە لە مۆبایلە ئەندرۆیدەکاندا سەر ئەو سێخەتە و پاشان دەچێ خوارەوە دەچێت لە setting and privacy لەوێندەرێ dark mode نووسراوە هەروەکو دەبینن ئەمەش dark mode ە ئەلێرە on و off ی هەیە ئێستاکەدا off ە ئێمە دەیکەینە on ئێستا هەروەک دەبین ئەپلیکەیشنی فەیسبوک بە تەواوەتی چۆتە سەر سیغەی dark mode تێ ئەو جیانی کە پێشتری سپی بوو ئێستا بۆتە ڕەش چاوت زۆر زۆر ئیسراحەترە هەروەها شەحنی مۆبایلیشت مقاومی زیاتر دەبێتن واتە ئەپلیکەیشنی فەیسبوک کەمترین شەحنی مۆبایلت دەباتن ئەوانەی کە لێرانەهاتن بەس تحامل بکەن یەک ڕۆژ مقاومە بکەن وای لێ دێ بەبێ dark mode ناتوان ئەپلیکەیشنی فەیسبوک یان هەر ئەپلیکەیشنێکی تر بەکاربێنن تا فێرکاریەکی تر بە خۆتان دەسپێرین خواتان لەگەڵ.